پیسەکە یاکراوە؟ سلاوە سلااو لە بینەران بە تاکیید مامەڵەکە مامەڵێکی سیاسیە لەگەڵ کەیسەکە و ئێمە ئەو پارێزەرانی کە ئەو هاوڕێیانەمان لە دادگان ئەوان شایەتیەوەیان کە ئەو کەیسانە بە شێوەیەکی ئاسایی بە کەفالەت ئازادەکرێن وە شێوەیەکی تەبیعی خۆی وەرەگرێەوە هیچ ڕاگیرانێکی تێناکەوێ بەڵام بەداخەوەی کە ئەمڕۆ ئێمە بینیمان بەکارهێنانی یاسا بوو بۆ ململانە سیاسیەکان و ئەمەش بەڕاستی مەترسیدارە لە هەرێمی کوردستان و ئەمە دووبارە بوونەوەی ئەو مێژووە پرشەرمەزاری ئەم دوو هێزە دەسەڵاتەیە کە پێشتر لە ماوەی 28 ساڵی دەسەڵاتی خۆیانە کردویانەوە یاسایان بەکارهێناوەوە ئەو حاکمە بەرەزانە کە من دڵنیام کۆمەڵک حاکمی بەرزمان هەیە کە ناڕازین بەو دۆخی کە ئێستا سیستەمی دادوەری تێکەوتووەوە سیستەمی دادوەری لە قەیرانێکی گەورایە ئێمە دڵنیاین کۆمەڵە خەڵکی دڵسۆزی تایە وڵا بەڵام سیستەمی دادوەریوە و یاسا بەکارەت بۆ ململانە سیاسیەکان و بۆ مانەوەی ئەو هێزانەی کە دەسەڵاتیان قۆرخ کردووە بەڵام ئەوەی کە هاوڵاتی ئەیزانەوە دڵنیاین لەوەی کە ئەم هێزانە چیتر ناتوان بەو شێوەی جاران ئەو یاسایانە بەکاربێنن ئەمە پاڵنانێکی ئەو دۆخەیە کە پاڵنانێکی ئەو دۆخەیە بەرەو ئەو داهاتووە ناخۆشەی کە ئەم دوو هێزەتی ئەەکەون و ئەمە دڵنیاین ئەو دوو هێزە بە لە داهاتوویکی زۆر نزیکە چارەنووسیان کەمتر نابێت لە چارەنووسی سەدام حوسێن و ئەو دیکتاتۆرانی کە پێشتر بەو شێوە یاسایان بەکارهێناوە بۆ مانەوەی خۆیان یاسایان بەکارهێناوە بۆ ڕکابەرەکانیان بۆی ڕکابەرەکانیان بە شێوەیەکی یاسایی بە لە شوارچێوەیەکی یاسایی دەستگیر بن و بەو شێوە ئەمانە مامەڵە بکەن. ئەوورامان بێتان وایە دوایەوەی کە شاسوار عەبدولواحید بە دوو مادەی جیاواز سکاڵای لەسەر تۆمات کراوە و دەستگیر کراوە کەیسەکەی لە دادگا بە لە ڕێدا بەبرێ یا خوت دادگا سەروەری خۆی لە دەست بە سربەخۆ نەبێ لەم کەیسەیە؟ بەدڵیان ئەوی کەی بینین لە کەیسەکانی پێشووتر ئێمە پێمانڵێ ئەو کەیسانی کە بەو شێوە بە سیاسی کراون لە ڕێگەی لە ڕێی خۆی لادراوە بەکارهێنراوە بۆ مەرامە سیاسیەکانی خۆیان و ئەمەی ژێکێکە لەو کەیسانەکە هیچ ینی لە پێشینەوەیکی یاسایی نییە بەو شێوەی کە ئەمانە ئێسا جێبەجێیەکەن ڕاگررتنی بۆ ماوەی 24 سعات من ئەمەوێت ینی باسی بابەتێکی تر بکەم کە ئەمانە خەریکی یاریێکی زۆر ناشرینن و ئەیانەوێت لە هەرێمی کوردستان بەم شێوە مامەڵە بکەن مامەڵەیەکی یاسایی بکەن منافەسەیەکی سیاسی بکەن لەگەڵ منافەسەکانیانە و ئەمە مەسیجێکی زۆر گرنگە بۆ هاوڵاتی کە ئەمانە ئەو نەزەئیفن هاتوون مادەیەکی بەو شێوەی یاسایی بچوو ئەدۆزنەوە بۆ سەرکردێکی سیاسی ئەمە زانین مێژووی ئەم سەرکردە سیاسیە پڕبووە لە ڕەخنە بەرامبەر بە دوو هێزی دەسەڵات و کۆمەڵک قسەی بێرانی کردووە لە ماوەی کاری سیاسی ئەم ساڵی ڕابردووی خۆیە و هاوڵاتیش لە ئاست لە دۆخێکی زۆر خراپایە و ئەوەی کە ئەمانە ئەیکەن جگە لەوەی کە خۆیان و مێژوەکەیان و ئەزمونەکەیان لە تیاچوون نزیکترەکەنەوە هیچی تر نییە ئێمە هاوڵاتی دڵنیاکەینەوە کە ئێمە بە هێزێکی پۆڵاییینەوە و ئەگەرەکان لە بەردەمانە کراون بۆ ئەوەی ئەم دۆخە ئەگەر ئەوان بیانەوێ ئەم کەیسە بەلاڕێدا بەرن ئێمە ئەگەرەکان لە بەردەمانە کراون و هەموو ئەو ڕێگەی مەدەنیانە لە بەردەمانە کراون و هیوادارم ئەو کەیسە بەو شێوە بە ئامانجێکی سیاسی بەکار نەهێنێت. سپاس بۆ